پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام ئەفەرمێ إن الله قد أذهب عنكم عبية الجاهلية وتعاظمها بآبائها. واتە خوای گەورە ئەم سیفەتانەی هی جاهلیەتی لە ناوتانە لابردووە، هەروەها شانازی کردنتان بە باب و باپیرانتان. هەروەها ئەفەرمێ لينتهين قوم يفتخرون بآبائهم أو ليكونن أهون على الله من الجعلان. ئەفەرمێ ئەو کەسانەی کە شانازی بە باب و باپیرانیانەوە کەن کە ئەهلی جاهلیەت بوون با کۆتایی پێ بن بهێنن، ئەگینا لای خوای گەورە لە گوخلێنکە بێنرخترن. دوو لە ڕیۆپەرژینێکی قایمە. گوخلێنکە ناوی کوردی قالۆنچەیەکی ڕەشە کە پتکێک پیسایی جیا ئەکاتەوە و خڕی ئەکاتەوە و وەکو هەڵمات بەردەوام وەکو کەلاشوشە ئیتر بە لوتی پاڵی پێوەنە تا ئەیگەێنێتە شوێنی مەبەستی. قالۆنچەیەکی ڕەشی بچووک هەیە دوو لە ڕیۆپەرژینێکی قایمە پێی ئەڵێن گوخلێنکە کە پیسایی لوولەکا و خڕی ئەکا وەکو تۆپ و ئینجا پاڵی پێوەنێ ئاوەها 500 دەرەجە لە قوەتی خۆی زیاتر ئەتوانێ پاڵی پێوەنێ چەند مەدایەکیشی دوورە هیلاک نابێ پێی. پێغەمبەری خوا علیە سڵات وسلام ئەفەرمێ، ئەو کەسانەی کە فەخر و شانازی ئەکەن بە کاوەی ئاسنگەرەوە، بە باب و باپیرانێکی جاهیلیەوە، ئەوە با بزانن کە لای خوای گەورە لە گوخلێنکە بێ قیمەتترن. هەروەها جۆری شانازی و خۆبادان و هەستی سەربەرزیەک کە مسوڵمان بە غەیری ئیسلام و مسوڵمانانەوە بینوێنێ لە ڕوحی ئیسلامەتی ئەباتە دەرەوە، چونکە سەرسمدان و پێهەڵەنگوتنە، کەوتنە خوارەوەیە بۆ دۆڵی دژواری و جاهیلیەت و نزیک بوونەوەی لە کوفر و شرک و بە گوێرەی ڕادەوبڕی چۆنێتی شانازیەکەی کە ئەشێ کوفر بێ یان ئەشێ فسق بێ.